فێرخوازانی عزیز سلاوتان لبێ هاتینەوە لاتان بە پێشکەشکردنی وانەیەکی نوێ لە بابەتی زانستدا لەوانەیە ئەم ڕۆماندا باز لە جووڵەی کیشوەرەکان دەکەین لە سەرتاشدا لێکترازانی کیشوەرەکان بزانین ئایا کیشوەرەکان لێکدەترازێن یاخود بە جێگیری دەمێننەوە بەردەوام ڕووی زەوی دەگۆڕێت بەهۆی لێکترازانی کیشوەرەکان هەر بەم هۆیەشەوە بیردۆزێکمان هەیە کە پێی دەوترێت بیردۆزی لێکترازانی کیشوەرەکان کە ئەو بیردۆزە دەڵێ کیشوەرەکانی هەسارەی زەوی دەجوڵێت ئێمە لەوانەیە ڕابردوودا باسمان لە چینەکانی گۆی زەوی کرد وتمان ئەو چینێک کە لە دەرەوەی گۆی زەوی پێی دەوترێت توێکڵی زەوی توێکڵی زەویش تایبەتمەندیەکەی ئەوە بوو کە لە تاوێر پێک هاتبوو ئەو تاوێرانە یەکدەگرن و توێکڵی زەوی پێک دێن ئەو توێکڵە زەویە کە لە چەند پلێتێک پێک هاتووە ئەو پلێتانە دەکەونە سەرەک لێک دوو دەکەونەوە لێک دەترازن واروە دوو جۆر پلێتشمان هەبوو کە ئەوانیش بریتی بوون لە پلێتی کیشوەری واروە پلێتی زەریایی کەواتە مادام پلێتەکان لێک دەترازێن کەواتە کیشوەرەکانیش لێک دەترازن مادام پلێتەکان دەکەونە سەرەک کەواتە کیشوەرەکانیش مافی ئەویان هەیە بکەونە سەرێک لەبەر ئەوەی کیشوەرەکان لەسەر پلێتەکان و لەسەر پلێتەکان جێگیر بوون بە پێی بیردۆزی لێکترازانی کیشوەرەکان هەموو وشکانی 225 میلیۆن ساڵ لەمەوپێش یەک پارچە بووە یەک کیشوەری گەورە بووە بە ناوی کیشوەری پانجیا کەواتە هەر هەموو گۆی زەوی دابەش نەکراوە بەسەر کۆمەڵە کیشوەردا بەڵکو یەک کیشوەر بووە کە ئەویش ناوی کیشوەری پانجیا بووە کیشوەری پانجیا 200 میلیۆن ساڵ پێش ئێستا دابەش بوو بۆ دوو کیشوەر کە هەموو وشکانی دەگرێتەوە ئەو دوو کیشوەرەش بریتی بوون لە کیشوەری گۆندوانا و هەروە کیشوەری لۆراسیا پاشان کیشوەرەکان دابەش بوون بۆ چەند کیشوەرێکی دیکە واتە کیشوەری پانجیا بۆ چەند کیشوەرێکی دیکە دابەش بوو لێرەدا دەبینین ئەوە گۆی زەویە کە هەموو گۆی زەوی پێکهێناوە هەموو شیپەی دەوترێت کیشوەری پانجیا بەڵام دواتر دابەش بوو بۆ چەند کیشوەرێکی دی کە ئەوانیش کیشوەری ئاسیا ئەفریقا ئوسترالیا ئەوروپا ئەمریکای باکوور و هەروەها ئەمریکای باشوور هەموو ئەو کیشوەرانە لە کۆندا یەک کیشوەر وەکە ناوی پانجیا بووە پاشان 200 میلیۆن ساڵ پێش ئێستا بوو بە دوو کیشوەر و لە ئێستاشدا کۆمەڵە کیشوەری دیکەی لێ پەیدا بووە زانەکان پێشبینی دەکەن لە دوای 200 میلیۆن ساڵی دیکەش هەسارەی زەوی جارێکی دیکە گۆڕانی بەسەردا بێتەوە هەروەک چۆن ملیۆنان ساڵ لەمەوپێش گۆڕانی بەسەردا هاتووە بە هەمان شێوە زانەکان پێشبینیەوە دەکەن کە 200 میلیۆن ساڵی دیکەش هەسارەی زەوی گۆڕانی بەسەردا بێت کە گۆڕانەکەش بەم شێوەیە بێت زەریای ئەتڵەسی فراوانەکەی زیاد بکات ئەمەش وا دەکات ئەوروپا و ئەمریکای باکوور لەیەکتر دوور بکەونەوە لە هەمان کاتدا زەریای هێمنیش قەبارەکەی کەم بکاتەوە پێشبینی و بۆچوونی زانەکانە بەهۆی کەمبوونەوەی زەریای هێمن ئوسترالیا بەرەو باکوور بەرەو ئاراسەی باکوور دەجوڵێت و گۆڕانی بەسەردا دێت خاڵێکی دیکە کە باز لە کیشوەرەکان بکەین باز لە تۆماری تاوێرەکان دەکەین تاوێرەکان سوودیان چییە بۆ جوڵەی کیشوەرەکان یاخود بۆ ئەوەی کە بۆ مێژووی کیشوەرەکان ئێمە باسمان لەوە کرد کە گۆی زەوی ڕووی زەوی لە تاوێر پێک هاتووە بۆ ئەوەی بشزانین مێژووی دروستبوونی ئەو تاوێرانە مێژووی دروستبوونی ئەو ناوچەیە یاخود مێژووی ژیانی ئەو ناوچەیە کەیە پێویستمان بە تۆمارێکی دیاریکراو هەیە پێویستمان بەوە هەیە کە لێکۆڵینەوەیەکی ود بکرێت ئەو لێکۆڵینەوەیەش لەسەر کۆمەڵێک شت دەکرێت یەکێک لەو شتانی کە لێکۆڵینەوەی لەسەر دەکرێت بەبەردبووەکانن ئەو بەبەردبووانە کۆمەڵێک زانیاری ورد و زانیاری باشمان پێدەدەن دەربارەی مێژووی ئەو شوێنێ کە ژیانی لێبووە یاخود مێژووی ئەو زیندەوەرانەی کە لەو شوێنە ژیاون یەکێک لەو شوێنانەی کە زۆر بەبەربووی تێدایە زانیاری زۆر وردی لێیە دۆڵە ڕۆچوەکانی ئوردنن نزیکەی 600 میلیۆن ساڵ لەوە پێش پەیدا بوون کەەوە لە قەدیمدا هەبوون و لە کۆندا هەبوون قوڵیەکەیان نزیکەی 1.5 کیلۆمەترە لە هەژدە چینی جیاوازی تاوێر پێک هاتوون کە کۆمەڵێک بەبەربووی زۆری تێدایە ئەگە لێرەدا تەماشاکەین ئەوانە بەبەردبووەکانن کە لە دۆڵە ڕۆچوەکانی ئوردندا بە دیار دەکەون ئەو بەبەردبووانە دەبینین زیندەوەری جیاوازیان لەسەرە و هەروەها بەهۆی ئەو زیندەوەرانە دەتوانرێ مێژووی ژیانی ئەو ناوچەیە دیاری بکرێت بزانین بەبەردبووەکان چین بەبەردبووەکان پاژماوەی گیانەوەر و ڕووەکن یان شوێنەواری ژیانی کۆنن
کە ئێستا لە هەندێک تاوێردا دەدۆزرێنەوە. کاتێک سەیری ئێرە بکەین دەبینین ئەوانە تاوێرن، بەڵام زاناکان لێکۆڵینەوە لەو شوێنانە دەکەن بزان ئایا چەند ساڵ لە مۆپێ، چەند میلیۆن ساڵ لە مۆپێ ژیانی لێبووە، یاخود ئەو ژیانێکە لێی بووە چ جۆرە ژیانێک بووە، چ زیندەوەرێکی لێژیاوە. بۆیە لە ئەنجامی لێکۆڵینەوە لە بەبەردبووەکان دەتوانرێ ئەو زانیاریانەمان دەست بکەوێت. بەبەردبووەکان ئەومان بۆ دەردەخەن کە ژیانی میلیۆنان ساڵ لەمەوبەر زۆر جیاواز بۆ لە ژیانی ئێستا، و هەروەها مێژووی دروستبوونی ناوچەکە و گۆڕانەکانیش پیشان دەدەن. ئەگە تەماشاکەین ئەو زیندەوەرە کە لێرە هەمانە، ئەوە پیشان دەدادەوە لەو شوێنەدا، لەو ناوچێدا ئەو جۆرە زیندەوەرە ژیاوە. بەڵام مێژووەکەی ئەوە زانەکان دەبێت لێکۆڵینەوە بکەن کە بزانن ئەو زیندەوەرە کە لێرەدا بۆتە بەرد و لەگە بەر تێکەڵ بووە چەند ساڵ لەمەو پێش، ئەو زیندەوەرە ژیاوە لە ئەنجامی لێکۆڵینەوەی ورد دەتوانن ئەو زانیاریمان دەست بخەن. و لەو وێنێشدا بە هەمان شێوە هەندێک لە گیانەوەرەکان بە شێوەی بەبەربوو هەن و هەندێکی دیکەشیان بە شێوەی بەستوو هەن. مەرجنی ئەو گیانەوەرانەی کە ئێستا ئەو گیانەوەرانەی کە ماون لە شێوەی بەبەربوو، مەرجنی ئیلان بەبەربوو بن لەگە بەر تێکەڵ بوو بن. هەندێک لە گیانەوەرەکان بە شێوەی بەبەربوون و هەندێکی دیکە بە شێوەی بەستوو لەسەهۆڵدان. ئەو گیانەوەرانی کە هەمانن ئێمە زۆر گرنگی بەوانە دەدەین کە ببوونەتە بەبەردبوو. بەبەردبووەکان دوو جۆرن، هەندێکیانەوەیەکە لەگەڵ خۆڵ و خاشاک و بەر تێکەڵاو بوونە، وەکو بەم شێوە لەو زیندەوەرە لەو گیانەوەرەدا بەدی دەکەین، و هەندێکی دیکەشمان هەیە کاتێک کە ژیاون بە تایبەتی ئەو گیانەوەرانی کە لە ئاودا دەژیان، کاتێک ئاوەکە دەبێتە سەهۆڵ گیانەوەرەکەش دەیبەستێت و لە ئاوەکەدا دەمێنێتەوە. جا لە ئەنجامی لێکۆڵینەوە لەو گیانەوەرە بەستووەکان یاخود گیانەوەر بەبەردبووەکان مێژووی ناوچەکە دەردەکەوێت. لە کۆندا دایناسۆرەکان میزۆسۆر، ئەمۆنایت و مامۆسی توکن لەسەر ڕووی زەوی ژیاون لە ژیاندا بوونە، و هەروەها کاتێک کە بوونەتە بەبەردبوو بەهۆی لێکۆڵینەوەیان مێژووی ناوچەکە دەخرێتە ڕوو، وهەروەها پیشان دەدرێت. زاناکان زیندەوەری بەبەربووی دەریاییان دۆزیوەتەوە لە لووتکەی چیا بەرزەکان. ئەمەش بەڵگەیە بۆ ئەوەی کە لە کۆندا هەموو چیاکان، ئەو چیانی کە زیندەوەرە بەبەردبووەکانی لێیان نوقمی ئاو بوونە، کەواتە مەرجنیە ئێستا کە چیاکان لە دەرەوەن هیچ کاتێک ئاویان نەگەشتۆتێ. کاتێک کە زاناکان زیندەوەری بەبەربووی ئاویان لەسەر لووتکەی چیاکان دۆزیەوە، ئەوە نیشانەی ئەوەیە ئەو زیندەوەرە لەوێدا ژیاوە، لەو ناوچەیە ژیاوە کە وێژ ناوچەیەکی ئاوی بووە. بۆیە زاناکان ئەو زیندەوەرانیان لەوێ دۆزیوەتەوە. ئەو بەبەربووانەی لە ئەفریقا دۆزراونەتەوە هەمان ئەو بەبەربووانەن کە لە ئەمریکا و ئوسترالیا و هین دۆزراونەتەوە. ئەمەش ئەوە دەسەلمێنێت کە ئەوی کیشوەرانە لە ڕابردوودا یەک کیشوەر بوون. ئێمە لە سەرتادا باسما کرد، گوتمان گۆی زەوی لە سەرەتادا هەموو یەک کیشوەر بووە کە بە ناوی پانجیا، کیشوەری پانجیا بووە. ئەمەش یەکێکە لەو بەڵگانەی کە دەڵێ ئەو کیشوەران، ئەو زیندەوەرانەی کە لە ئەفریقا دۆزراونەتەوە هەمان ئەو زیندەوەرانە کە لە ئەمریکا هەنا، و هەمان ئەوانە کە لە ئوسترالیا یاخود لە هیند و لە ناوچەکانی دیکە هەن. پوختەی باس بیدۆزی لێکترازانی کیشوەرەکان پێمان دەڵێت کیشوەرەکانی هەساری زەوی دەجوڵێن. بەپێی بیردۆزی لێکترازانی کیشوەرەکان هەموو وشکانی 225 میلیۆن ساڵ لەمەوپێش یەک پارچە بووە. یەک کیشوەری گەورە بووە بە ناوی کیشوەری پانجیا. کیشوەری پانجیا 200 میلیۆن ساڵ پێش ئێستا دابەش بووە بۆ دوو کیشوەر، ئەوانیش بریتی بوون لە گۆندوانا و لۆراسیا. بۆ سەلماندنی بیردۆزی لێکترازانی کیشوەرەکان زاناکان پشت بەبەردبووەکان و چینە جیاوازەکانی زەوی دەبەستن. بەبەردبووەکان بریتین لە پاژماوەی گیانەوەر و ڕووەک یان شوێنەواری ژیانی کۆن کە ئێستا لە هەندێک تاوێردا دەدۆزرێنەوە. ئەو بەبەردبووانەی لە ئەفریقا دۆزراونەتەوە هەمان ئەو بەبەردبووانەن کە لە ئەمریکا و ئوسترالیا و هین دۆزراونەتەوە. ئەمەش بەڵگەیە بۆ ئەوەی کە گۆی زەوی لە کۆندا یەک کیشوەر بووە کە بە ناوی کیشوەری پانجیانە. سوپاس بۆ گوێگرتنتان. کاتێکی خۆش.